تکایە بڕۆن سەبسکرایب بە پشتگیری کەناڵی کوردجووڵف بکەن. بەڵێ کوردجووڵف کەناڵێکی شازیە تەوێت بە گەیمە سەیری کەن، کەناڵێکی زۆر شازە. بڕۆن پشتگیری کەن، سەبسکرایب بکەن، سەیری ڤیدیۆکانی کەن و ببێ ئەوەی بڵێ ماستا بکەم. بڕۆن سەبسکرایب بکەن، ڤیدیۆکانی شازە. خۆم حەزم لە گەیمە، ئێوەش حەزتان لێ ئەزانم. بڕۆن سەبسکرایب بکەن، ڕێن بۆ بلاکوس تەرتیبات و هەرچێ لە یاری جیهان لە هەیە ئەو بڵێ یەکاتەوە. بڕۆن سەبسکرایب پشتگیری کەن، یاڵ دەبکەن. سلام خدای بده هر یک راهن لب دیکتی ده برای ازم باز بدن کار میکنم لب دیکتی ده لب ویدیو ده چالنج کن اگر ازم مطلعه طبعا هم ویدیو کن و چالنج اوش سر اسایی و وکو ویدیو کنی میتو ولی ویدیو ده ویدیو کن اگر ازم مطلعه یعنی بلی سری ویدیو کنی بلی لعنه شت پیشان داد تو تو پیتکتی نه به پیتکتی تو بطوله یعنی تاول لب ده به تاول سر ویدیو کش بی یعنی اولش تا و بهش بسی نه ویدیو کن آدم کن لس ناب چاتو فالو کن اینستاگرامو و بعدی نه ناو ویدیو کن زمان نه به تاول لب نو بطوله تا یه بعد از کن بعد یارا کسی دنبال آمده Oh, shit. What the fuck? سبسکرایب کن که دیسکریپشنیش تام بینه تو تا ویدیو خاطرش هم کیسه.